الهدى بعد إذ جاءكم بل كنتم مجرمين. ئەرێ ئێمە بە زۆر نەمانەهێشت، ئەرە من بە زۆر خیانەت و عەمالەتم فێر کردی، ئەرە من بە زۆر وتم ئەبێ ئەبەو بکەیت، ئەبێ شوێنم بکەویت. یا خۆت مجرمی تۆ تاوانباری، چونکە تاوانێکت کردو ئامادەنی دان بە تاوانەکەی خۆتا بنی مەگەر بە یاسا بگیرێی. مجرم ئەوەیە ڕاکا بێ بە قانون بگیرێ. بەل کنتم مجرمین. ئەو نمونەیە کە خوای گەورە لە قیامەتا بۆمانە هێنێتەوە. لەم دنیا زۆر ئەبینین لەو ڕووداوانە. ئەبێ وەکو ئینسانی موسڵمان ئاگامان بێت قەزا و قەدەر ئەوە نییە کەوا لێی تێگەشتوین. قەزا و قەدەر ئەوەیە کەوا لە ژیانە ئەو ڕووداوانە ئەبینین بە موسڵمانانە وەک موسڵمان تەفسیری بۆ بدۆزیتەوە، نەک خۆت لە مەسئولیەت بشاریتەوە. زۆر جارە قەزا و قەدەر ئینسان کە یاتە پاڵی قەزا و قەدەر خۆی گێلکردن و خۆ لە مەسئولیەت شاردنەوەیە. بەڵام ئایا خوا گێلەکرێت؟ خوا ئەخەڵەتێنرێت؟ وما يخدعون إلا أنفسهم وما يشعرون. چونکە ئەویش صفەتی نیفاقە. و هەر ئەمەش تاڵاوەکە بچێژی، چونکە خۆتت لێ شاردووەتەوە، خۆت لێ ڕاکردووە. کردەوەی ئەگەر لە کردەوەکە ڕاکەی لە نەتیجەکەی ناتوانێت ڕاکەی. هەزار جار بڵێ شەو ڕۆژ نییە و مانگ و ئەستێرە نییە، هەیە. چونکە ڕاستیەکە و بە من و تۆ و بە نەزانی و بە خۆی گێلکردنی من و تۆ ئەو ڕاستیە داناپۆژرێت. وەکو کوردە ئەڵێ بەری مانگ بە بێژنگ ناگیرێت. ئەو مانگە گەورە تا ئێرە بڵێ نییە، هەیە. ئیتر خوایە کرد سترێکی گەورە دروستە کرد هەموو سەرزەویت پێدا ئاپۆشت. هەیە ئەو مانگە، هەیە، حەقیقەتێکە. ئەوەیشی خوای گەورە لەم بوونەوەرا دایناوە و ژیانی قەرارە پێ بڕوا حەقائیقن، بە من و تۆ نەئەگۆڕێن نە مەحوە کرێنەوە لا ئەبرێن. نقطەیەکی کە لە مەسئلەی قەزا و قەدەر لە ژیانی ڕۆژانەمانە کە لێرە دەست پێ ئەکەم و ڕایەوەسێنم بۆ خوتبەی داهاتوو. ئایا چۆن زۆربەی زوڵم و جەرائیم و تاوان و وێرانکاری لەسەر زەویا ڕوئەدا طغیانی کەسێک یا کۆمەڵێکە؟ إن فرعون علا في الأرض إن فرعون وهامان وجنودهما. لە ئەنجامی تاغوتی، لە ئەنجامی زیادەڕەوی، لە ئەنجامی باڵادەستی کەسێک کوشتار و وێرانکاری دروستە بێت لەم سەر زەویە. ئایا بزانین بۆ لە پڕ ئەم کەسە وەکو قارچک لەناو ئەم میللەتە بەرز بوویەوە و هەمووی خەریکە سوجدەی بۆ ئەبا، چۆن وای لێ هات؟ ئایا خوا لە ئەزەل نووسی فیرعەون ئەبێ زەعیم بێت؟ ئایا خوا لە ئەزەل نووسی ئەبێ سەدام ببێتە ڕئیسی عێراق و کەس نابێ محاسبەی بکا؟ یا چۆن وایان لێ هات؟ وەکو نمونەیەکی زیندوو لەبەر چاوی خۆمان، با زۆر نەڕۆین. تاوانبار هەر سەدام نییە، تاوانبار هەر فیرعەون نییە. گەر خوای گەورە مەجالمان با لە خوتبەکانی داهاتووە باسی ئەکەین چۆن ئینسانەکان ئاوا لەناو مجتەمەعا بەرزەبنەوە و ئەبنە زاڵمێک، ئەبنە تاغیەک، تەحەدای خواش ئەکەن زۆر جارێ. جایتر ئەسبابەکان و وەسائلەکان زۆر زۆرن، گەر مەجال هەبوو لەسەری ئەڕۆین. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم فاستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله ثم الحمد لله، ما توفيقي ولا اعتصامي إلا بالله، عليه توكلت وإليه ننيب، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه وعلى آله ومن اهتدى بهداه إلى يوم الدين. پێش ئەوەی کۆتایی بە خوتبەکە بێنم، چەند شوێنێک و چەند جارێک پرسیار کراوە دەربارەی ئینتیخابات کە ئەویش ڕەبتی بە مەوزوعەکەوە هەیە. لە کوێ وەستام؟ وەکو تێگەشتن لە دین، وەکو موسڵمان، وەکو کورد وەڵامە دەینەوە. ئیتر کەسی هەنگاوی هەڵهێنایە دەرەوە و چۆن ئەیگۆڕێ؟ ئیتر خۆ خەڵک لە ئەمانەت ناترسێ، خوا نەخواستە ئینشاڵڵا ئێمە لەوانە نین. کەسێک چۆن تەفسیرەکە بیکا، بەڵام وەکو موسڵمانێک وەکو کوردێک جوابە دەینەوە بۆ ئەوەی ڕۆژی قیامەت کەس نێشکات بکا بڵێ خوایە وەڵاهی قسەی زلی زۆرە کرد بەڵام پێی نەوتین واو. ئەمە پیاوچاکێک لە سەرمەرگا لێ پرسن چ ئەمەلێک و چ ترسێکت هەیە؟ ترسەکە ڕەبتە بە دنیا وەڵێ ئەمەلەکەم ئەوەی هەیە ڕۆژی قیامەت کەس لە بەردەمی خوا شکاتم لێ نەکات. چەند خۆشە، چەند خۆشە ئینسان کەس نەیە لە بەردەمی خوا شکاتی لێ بکا. بڵێ خوایە وەڵاهی وەکو پێغەمبەر فەرمە لە حەدیسەکە وەڵاهی زمان شیرینی دڵ گورگ بوو، خوایە وەڵاهی زانی و پێی نەوتم، وەڵاهی ئەیتوانی و نەیکرد. بینا لەسەر ئەوە وەڵامە دەینەوە. یەک، انتخابات وەسیلەیە هەدەف نییە، وەسیلەیە، وەسیلە، وەسیلەش لە ئیسلاما نابێ بگۆڕێ بۆ هەدەف. هەدەف مهمە، بۆ ئەوەی بگەیتە هەر هەدەفێ ناتوانانی هەموو وەسیلەیە بگری. ئەوە قانونی میکافیلیە، الغایەت تبرر الوسیلە. نا، لە ئیسلاما الغایەت لا تبرر الوسیلە، وەسیلەیە. کۆتایی دنیا نییە، تعطیل بوونی دنیاش نییە. یەکەم وەسیلەیە. دوو، ئەمانەتە. لا ئیمانە لمن لا ئەمانەتە له. ئەمانەتە، ئەمانەتە. هەمومان زۆربەمان گەشتونەتە سەری 40 ساڵ، ئەو نەمانە هەیە تێبگەین ئەمانەت یعنی چی. ئەگەر خۆشمان گێلکەین لە مەسئولیەتەکە ناتوانین ڕاکەین. سێهەم مەسئولیەتە لە بەردەمی خوا و لە بەردەمی قەوم و لە بەردەمی مرۆڤایەتی و لە بەردەمی تاریخە مەسئولیەتە. ئەگەر ڕابکەی لە مەسئولیەتەکە لە دانی غەرامە و بەرهەمەکەی ناتوانین ڕاکەی. ئا چەنەها من حەزمان نەکرد عێراق وای لێبێ، بەڵام وای لێهات، چونکە هەرچەند لە مەسئولیەتەکە ڕامان کرد بەڵام لە تاڵاوەکەی نەمانتوانی ڕابکەین. نقطەیەکی کە شەهادەتە، ئایا شەهیدە بالحق یا یەشهدون الزورە؟ ئایا شایەتیدان بە حەق شایەتیە دەی یا شایەتیەکی درۆ بوختانە دەی؟ کە ئاوا سەحدا لە ئەحمەد ناوێت، یعنی خوایە، خەڵک، کورد، سەرزەوی، تاریخ، ئینسانیەت شایەت بن ئەم ئەحمەدە پیاوی چاکەوە توانێت ببێتە نوێنەری من و مافەکانی من بپارێزێت. شایەتیدانە ڕۆژی قیامەت لەگەڵ ئەو کەسەیت. المرء مع من أحب، ئەو ئیشارەتە مانای محەبەتە. ئێرەش کوردستانی ئەتوانی نەیەی، کەس نانەکە نابڕێت، بەڵام زەخت و قووەتی دڵت لەوێ یەتە کایەوە. تا چەنێت ڕاداری دڵ بۆ لای کەسێک کە کەسێکی کە نییە، ئەوە محاسبەکەی قیامەت لەبیر نەچێ. ئەلا هەل بەلەغنا اللهم فاشهد. نقطەیەکی کەش تعاونە، هاوکاری کردنە، هاوکۆمەکی کردنە، إما على البر والتقوى أو على الإثم والعدوان. بەهۆی تۆوە ئەو کەسە ئەچێتە ئەو شوێنە، بەهۆی من و تۆ و ئەم و ئەو و ئەوەیە ئەچێتە ئەو شوێنە و ڕۆژانە بیستی میکرۆفۆن لەبەر دەمیایەتی و بە ئارەزووی خۆی قسە ئەکات. من و تۆ خستمانە ئەوێ، ئاگادار بە کێ بخەیتە ئەوێ. ڕۆژی قیامەت مەسئولی لە یەک قسەی ئەو کەسە کە بیکا، لە یەک دۆلار بیدزێ، لە یەک دۆلار بیدا بە فەقیر و هەژارێ، بەشداری خێر و شەڕیت. شەرعە قسەی من نییە. وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان. ئایەتە کەسێکت بردە ئەو شوێنە، لەو دەقەیە چێتە ئەو شوێنە تا ئەو دەقەی ئەمرێت لە ماوەی ئەو 4 ساڵە چی وتووە، چی کۆ کردووە. خۆ ماشەڵڵا هیوان هەیە بە 4 ساڵ هی هەموو ژیانی کۆ ئەکاتەوە. ئیتر لە خەڵکیە دزێ، لە حکوومەتیە دزێ، خۆ قانون خۆیان بە ئارزوی خۆیان کێشەکەن. تا ئەو دەقەی ئەمرێ و تا ئەو دەقەی پارەی ماوە لە ژیانە، بەو پارەیە خێر بکرێ شەڕ بکرێ، مادەم تۆ سەبەبی ئەوەیە بچێتە ئەو شوێنە مەسئولی محاسبە تەکرێت. وازحە هەمووی وازحە لە لامان. ئیتر دەم بۆ کێ ئەدەی؟ خۆت و خوای خۆت. ئێمە مەسئول، مەبەستمان ئێمە وەکو موسڵمان مەسئول نین لە غەیری خۆمان. من مەسئولم لە خۆم، تۆ مەسئولی لە خۆت، هەر کەسێ لە خۆی مەسئولە. حەقیقەتەکەش ئاوا ڕۆشن بوویەوە. ئەگەر ڕاستم وتبێ لە خواوەیە، تەمەنا ئەکەم کە غەڵەتم نەوتبێ لە خۆمەوەیە. جا ئیتر هەمومان لەلامان ڕوونە مەوزوعەکان. خەڵکیش چۆن تەفسیرەکا بۆ ئەم قسانە حڕی خۆیەتی. بەڵام من تەنها ئەو نەیەڵم ڕۆژی قیامەت یەکێک نەیە بڵێ خوایە وەڵا قسەی زلیان زۆرە کرد لە سەلاحەدین سەنتەر، وەڵا قسەی زلیان زۆرە کرد لەم لاو لەو لاو لەو لا هیچیان نەوت. ئەوە ڕوونمان کردەوە وەک کوردێک وەک موسڵمانێک وەک کوردێک وەک موسڵمانێک ڕوونیەکەینەوە. داواکەین لە خوای گەورە ان شاء اللە ئەونە ڕوشد و تێگەشتن و عەقڵمان بداتێ ئەونە دڵ و دەروونێکی فراوانمان بداتێ کە بتوانین ژیانی دنیامان لە سەعادەت و سەلاحا بێ و ژیانی ئاخیرەتیشمان ان شاء اللە لە خۆشی و لە سەعادەتا بێ ان شاء اللە خوای گەورە وڵات و کەس و کار و هەموو میللەتانی سەر زەوی بەرەو ئاشتی و خۆشی بهێنێتەوە ان شاء اللە ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا تول أمرنا وشد أزرنا وفك أسرنا وأحسن خلاصنا واختم بالباقيات الصالحات أعمالنا.